لەگەڵ نزیکبوونەوەی 28 کە کۆتاوادەی سەرۆکایەتی هەرێمی کوردستانە، دۆخی سیاسی هەرێم پێدەنێتە قۆناغێکی نوێ لە ململانەی لایەنەکان و هەردوو بەرەی ناکۆکیش لە دوا ساتەکانی لە دەستدانی دەرفەتی سازان نزیک دەبنەوە ئەگەر بێت و ئەو کاتەی لە بەردەمیان داماوە بە ئاقاری لێکتێگەشتن و چارەسەر ئاراستەی نەکەن. چاودێرێکی سیاسیش دەڵێت ئێستا ساڵی 2015 و نابێت هیچ لایەنێک هەرێم بۆ ساڵی 90ەکان بگەڕێنێتەوە و پێویستە پرسی سەرۆکایەتی بکرێتە هۆکاری وەلانانی قەیرانەکان نەک هەڵگیرساندنی شەڕی ناوخۆ. قەیرانی سەرۆکی هەرێم هاتۆتە پێشەوە کە خۆی لە ڕەخۆیدا قەیرانێکی یاساییە، بەڵام لەبەرەوەی نایانەوێت بە یاسا چارەسەری بکرێت و ماوەی سەرۆکی هەرێم کۆتایی هاتووە، بۆیە دەڵێن بە شێوەیەکی سیاسی چارەسەر بکرێت و تا ئێستاش بڕاستی چارەسەرە سیاسیەکان نەگەیشتوون ئەنجام. هیوادارم لەم چەند ڕۆژەی داهاتووە گەنە ئەنجامێک بۆ کۆتایی هاتن بەم قەیرانە و ئەم پەیامەیەک لە دواییەکانی سەرۆکی هەرێم دەرەنجامەکەی ئەوە بێت کە هەمومان گوێبگرین بۆ زۆرینەی ڕای خەڵکی کوردستان و ئەوەی کە یاساکانی هەرێمی کوردستان ڕێگای پێداوە ئەو کارە بکەین بۆ ئەوەی چیتر بەڕاستی کوردستان بەرەو پشێوی ئاڵۆزی نەبین. ئەوەی ئێستا دەبینین بەڕاستی ڕێگری لە پەرلەمانتاران بۆ چوونەوە هەولێر سەرەتایەکە بۆ گێڕانەوەی ڕۆژانی ڕابردوو ساڵانی نەوەتەکان و شەڕی ناوخۆ. لە ئێستادا سووربوونی فراکسیۆنەکانی کۆمەڵی ئیسلامی و یەکگرتووی ئیسلامی و بزووتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی لە پەرلەمانی کوردستان لەسەر هەموارکردنەوەی یاسای سەرۆکایەتی هەرێم پارتی دیموکراتی نیگەران کردووە و دۆخی سیاسی هەرێمیشی ڕووبەڕووی مەترسی کردووەتەوە. بە جۆرێک مەترسی لەسەر ژیانی پەرلەمانتاران هەیە و ڕێگریشیان لێ دەکرێت بچنە پایتەختی هەرێم بۆ ئامادەبوونیان لە کۆبوونەوەکانی پەرلەمان. ڕۆژنامەنووسێکیش پێی وایە پێویستە ئەم دۆخە ئاڵۆزەی هاتووەتە پێشەوە هێور بکرێتەوە و شکۆی پەرلەمان لە بڕیارەکان بەرز ڕابگیرێت. بەش بە حالی خۆم ترسم هەیە لەسەرەوەی سیناریۆیەک لە ئارادابێ یا هەوڵێ لە ئارادابێ بۆ گرژکردنەوەی وەزعەکە، بۆ توندکردنەوەی بارودۆخەکە، بۆ ئەوەی کارێک بکرێت لە داهاتووە سەرنجام لە 72 ساعتی داهاتووە بارینە ئاسایی لە هەرێمی کوردستان لەلایەن سەرۆکی هەرێمی کوردستانەوە ڕابگەیەنرێ کە ئەوە جێی مەترسی و نیگەرانی منە و ئەبێ سەنگی مەحەق قانون بێت، ئەبێ کێشەکان لە پەرلەمانە حرمت بۆ پەرلەمان بگەڕێتەوە و لە پەرلەمان کێشەکان یەکلایی بکرێتەوە و هەموو ڕێز لە دەرەنجامەکانی بگرن. ئەگەرچی لە هەرێمی کوردستان نوێنەری هاوڵاتیان پەرلەمانتاران و پارلەمانیش ناوەندی یەکلاکردنەوەی سەرجەم پرسەکانە، بەڵام بۆ پرسە سیاسیەکان بەشێک لە لایەنەکان ئەوەندەی بڕیار لە حزبەکانیان وەردەگرن ناگەڕێنەوە بۆ مەرجەعی سەرەکی نوێنەری هاوڵاتیان کە پەرلەمانە. ئەوە جوای کردووە پرسە گرنگەکان کە هۆکاری سەرەکی قەیرانەکانی هەرێمن لە شێوەی پرسی سەرۆکایەتی هەرێم چارەسەریان ئاسان نەبێت. کارزان تارەکەناڵی ئاسمانی پەیام سلێمانی.